بێت ئیش لەسەرا بکات. وایە وانی ئەنی ئێمە هەدەف ئێستا بە جەماعی وایە ئەم شتە وانە ئەمە باچێتە ئەولاوە. ئەی ئەمانە چییە؟ ئەوانە هیچ نین. باشە ئەمە اینجا چی ترمانەیە؟ ئەمانە نین هیچ. ئێرە دوو چوار شەش ماوە. شەش ماوەتەوە بەڵێ ئەوە نەما. جا خۆ کاک ئومێد ئەو بەتریقە هیچیان قاچی وەکو ئەو جوان دانانێ لە ماسەفاتی قاچ بڵێ ئەو بەتریقە ئەزانیت سێرکە تا ئەنیشی قاچ دانانێ سەیریکە وەکو بۆ خۆی ماسەفاتە لە زێبرایە ئەو کاک سۆران بۆ خۆشی باش دانێ. بەڵێ ئێستا ئەگەر سەیری ئەو تەیرە بکەی سەروکەلەی زۆر زۆر جوانە بەڵام سەری ژێر کنیکە لەگەڵ کەلەیە زۆر زۆر فەرقی هەیە وایە وەنیە باریک بۆتەوە وایە ئێستا ئەگەر سەیری ئەم کەی وانیە ئەمە دانیشتووە ها دانیشتووە تۆ هەمووی تقریبا بە یەک شێوە ئەبینی خۆی ئەها ئەو پشتا بینی ئەو پشتە لەگەڵ کلچابێ ئاوا ڕێک بێت. ئینگلیزیانە. ئەبێ ڕێک بێت. ئێستا ئەمە جوانە ئەمە جوانە ئێستا ئەوە جوانە کامی کەشە؟ ئەو شەشەیە ئەو شەشەیە. ئەم شەشەیە. ئەم تەیرش ئەگە سەیری کەن درێژی یعنی ئەو جسمەی کە هەیەتی ئەها ئەو جسمەی کە هەیەتی یەک تۆز درێژتر بێ وایە ئەزانی چۆن من پێمان خۆشە کێ ڕێی هەیە هەموو ڕەبن ئەم قسە یعنی ئەمە زۆر زۆر مهمە ئێمە قارەکەمان بە جەماعی بێت وایە یعنی ئەوە نەبێ ئێمە بەس قسە بکەین. ئەو تێرەگە سەرێکی جوانە چاوی جوانە سەری ئەگە سەیری شکەنی یەک تۆز ئەلێرا بچووکی تیایە وا ئەها ئەگەر بەڕەنگ ئێمە باسی ڕەنگمان نەکردو بەی شێوەیە لە هەموو قسەکان. سەیری ئەو بەتریقە وەکو من ئەم سیانە بمێنێتەوە. تۆ بوەستە کاک سۆران با من شتەوە بڵێم. بەڵێ. ئێمە ئەم چوار پیاوە ئەم شەش ئەم حەوتەمان هەڵبژارد. باشە ئەم شەش حەوت بوو تو دانەیەکە داخە. تۆ بوەستە. ئێستا ئەم شەشە ماوە تۆ بۆ خۆ. نەک بۆ خۆم. نا مەقسەد چییە؟ ئێستا من قسە بکەم یا کاک دێنی قسە بکە یا کاک ئومێد قسە بکە یا ئەو پیاوە قسە بکە وا نییە؟ نە بۆ با تێ بکەین. لەوانیش بپرسە. ئەم سیانە بمێنێتەوە سیانەش لابە. سەیری کە ئەزانی چۆنە ئەمە ئەوەی کە کاکەوەی لێرە ئێمەی هەمووی لە شتێ لە زێبرازانێ وەنیە ئەگەر ئەوەی ئێمە بڵێ وەڵی من ئەوم پێ جوانە ئەوم پێ جوانە. تۆ خۆسیان هەڵبژێرم پیاوشیان هەڵبژاردووە. ماشەڵڵا هەر زۆر درێژە. ئێمە هەموومان بەیەکەوە. نا هەر خۆت ئاخر بە خۆی بڕیار دایم ئەوە زۆر بە تاک بدرێ نا. کاک سۆران لە قاچدانانی شەتیانی بە کاک سۆران. قەنەفەکەی قاچی دانا. تۆزێک ئاوا بێ چینە دواوە بۆی بیبینن کاکە با ئەوانی دواشەوە بیبینن. کاک سۆران یان سێ نەفەر یان یەک نەفەر. باش بڕیاری لەسەر. ئێستا سەیریکە ئەو تەیرە ماشەڵڵا جوانە وەنا ئەوە نییە؟ کورتە.